خەڵکی کوردستانم، بە کەلتوور و جل و بەرگم جیاوازە نیشتیمانم، مافی ڕەوای خۆمە منیش سەربەست و ئازاد بژیم. ئێمەی کورد بووین لە شکرەکەی هۆڵاکۆمان بەزاند. ئەجەب هونەر، ڕۆشنبیری و نوێگەری نازنامەی منە. ئێمەی کورد ئاشتیخوازین، ئامانجمان ئاشتی و ئارامی ڕێزگرتنە لە نەتەوە ئایینیە جیاوازەکان. کوردبوون ئەمە مافێکی سەرەتاییە. یەکپارچەی خاکی کوردستان خەونی هەموو کوردێکە. ئەزم زێرەجی پێشخانە عەرەبی شەمۆ ئەزم شەرە سۆرانم بەرخودان. هێمنی، ئاسایش، خۆشەویستی و ڕێزگرتن ئارمانجامە کوردانە. بەربەستەکان و ئاسنگەکان هەرچەند بن و هەر چۆنێک بن، نابنە ڕێگر لەبەردەم خەباتمان دژی زوڵم و داگیرکاری. وەل ئەیشتەری شەمۆ کوردێکی هیلاک و کەس نیە ناسیتم. ئەز بووم یەکەمین ئاگرێ کوردایەتێ ڕابوونێ لە ڤێ بەشە وڵاتێ هەڵکێ. ئەم دیرووکیش بەرخودانێ گەلەکی نابەزین غەزالەک بۆ ژانێ دێ پێکڤە ژانی نڤیسین. کورد سەحەر فەرهەنگ خوانی. لە کوردستانێ مە باوەڕمەندێن ئایینی هەمی ڕەنگن. من کوردیە وەنا بەشتی بێم بەسۆ. من خەڵکی هەولێرێمە. من خەڵکی سلێمانیم. من خەلک کەرکوکم. ئەزش ئامەدم. من خەڵکی مەهابادم. ئەز ژ قامیشلۆمم. ئەز خەڵکی دهۆکم. من خەڵکی ڕانیەم. من خەڵک خانەقینەگەم. ئەزش خەڵکی بۆتانم. ئەزیش کۆبانێمە. من سنەییم. ئەزی شەنگالێمە. من خەڵک هۆرامانیم. یەک دابونەریت. یەک کۆمەڵگە. یەک کلتور. یەک نەتەوە. یەک ئاڵا. یەک نیشتمان. یەک کوردستان. کوردم.